یاره تان باش یاره کی خوش بو همولک امو زوی کم بینی و لرزی و چپو توزکی زوری هلا بلام کردستانی ایمه هیچ کت نلرزی لبردم هیچ دجمنه که لبروی خانی پیش مرگا قارمانه کنین روزو خوشو استیمانو سرسنگو سنگا پرگرمکی دیکی شهیدان ماچکینو بونیانه کین با بونی اوان سرمسته بین عرقی نوچوانی برا پیش مرگا کن من ماچکین لبرکانی جنگ ایوه ای زود چک بونه و با برین درکن. ایوه اخوازم همو لایکتن دروز باش بنو. بم نخوشانه ده همو من پیکاوا تپرین. ایم خوانی پیش مرگی هرگیز ترس لدل ماندانیه. لم ایواره ده هنرمندی که بزمونی شهر سلیمانی لمن میوانه. اول چرچه هنری رسنی کردی ده کرده کد. لهمان که ده شرزه که باشی لمقامی کردی ده هی. او ایستا میوانو سبر با روتی هنری لیستاو ازمونی هنری خوی قسمان بوده که. اما جگلوی گبسی چند پرچه گرانی و مقامک دوین که همو من حزکین. او هنرمنده پراپر لهیمنی، پراپر لهادیی، پراپر لبونی کردستان، پراپر لگرانی کردی. ام ایاره من جوان ترکت و اید او ما مستایا به مقام و بستکی ام ایاره دست بی که پروگرامی ایوارانی کنین پیشکشی که با بریناره خوشویستکان با پیش مرگ بریناره با پیش مرگ قارمانه کن لگل هیوه ایزو چک بونه و هیوه خوازن آواز و هنر سارش به بابری نکن. بخیر بین؟ سوز پاس. یا تندرستک. بخیر بین معمون ساگم. سوز پاس. ام هنرمند خوش ایستش همو من نایم نو دوستم لزومی کامیره و ببینن هنرمند لقمان سلیمه. کاک ارمان و کهوکار کلیره ایواری لگل معنو با امیری اوت ایواره کمان جوان ترکت. معمون ساوی که پیش کشی به ایمو با پیش مرگ قرمانه کن و برینه رکن یکیت امیوی جمله بله دست پیکی پروگرام ده. حالود من پیچش بیک سپاس دارم سپاس با تو هاودا خان و با استافی کانال که او با استافی برنامه جوان اتت حالود منیش به پیوست یه زن دست بیکی برنامه که صلاح و رز و حرمتم با برکانی با برای پیش مگر ما بنری لب برکانی شر و هیوای زود چاق بین او با برنی لکان بخوازین و صلاح و لپیش مگر کردستان به بی جوازی به همون رنگ کانی او. سلام و آن دایرکتر. بالا فرمو. اما نیت گویی سوی. مستر چاو. لذت جوری فلک امرو لدز جوری فلک امرو زلیلو هم زبون من ببی شیرو رمو خنجر جگر زمان و خوینم لما يخوني خفت هردم خريكي خمري خم بخشي لما يخوني خفت هردم خريكي خمری خم بخشه رفیقی با دنوشانو لسایی گردنی دورم Thank you.
ببيتو جياني من ببيتو جياني من ببيتو Aman aman, hayda deyda, hayda aman. Vakbalın dey kesir bu, berdem ziryanu raşaba. Vakbalın dey kesir. بردم زریان و رشبا و جنجالی سختی شیان ورد ورد عمر بخوی با او ساجیان چن جوانو که خوشویست رابر بو او ساجیان چن جوانو که خوشویست رابر بو رابر دومان بو جوانی و روی چاکم باسر جو کسانا بندیم جان رنگا هر نبوده امیستا که خوشاویستی رنگا وادهی بسر چوبه لسی ما کسانا بندیم جان رنگا هر نبوده و راجیان ببین و بر او خوشاویستی و جوانی و راجیان ببین و بر او خوشاویستی و جوانی بانشتی من با آوازی این پرکیل
لگورانی بانشتی من به آوازی اوین پرکی لگورانی ئەوە چی بوو؟ خۆزگەب ینی بیاوت هەودا بە کاگلقمانەر گۆرانی بڵێت تو تاوەخۆ لێر دانیشتم زۆر جواوە جا گۆرانیش ئەو تام و چێژەی نییە کە لە تەلەفیزیۆن و رادیۆانە وەکو ئەوەی هێندەی تام و چێژی ڕاستەخۆ بەرامبەر هونەرمەندەکە دانیشی من باشە و تام و چێژانە وەرەگرم مامۆسا ئەو مەقامێک کەوتە لە نەهاوەندەوە هاتی تۆ بۆ سەر مەقامێکی تر گۆڕیت لەوە چە لە ڕابردوودا ئەمە کرابێ لەلایەن حەمە ساڵە دینانەوە قورز نەبوو و قورز نیە هەزار سڵاو لە گۆڕی مامۆستا نەبەر مامۆستا حەمە ساڵە دیلان کە ئێمە ئەتوانم بڵێم وەکو قوتابی ئەو توانیومانە ئیسفادەیەک لەو مەدرەسەی ئەو بکەین منیش بەشێکی کەم و توانم بڵێم بە شێوەیەکی زۆر با نەخەوینە ئەوەی کە بڵین مەقام بەڕاستی زۆر قورسەوە من ئەتوانم بڵێم چمچێکی بچووکی بەپی ئەو تۆزە شارەزایی کە هەمە شتێک لەبارەی مقام و بتوانم ئەدای کەم و بتوانم بیچڕم مەقامی ئەمە مەقامی نەهاوەند بوو دیارەوە ئەو تەحویلانەی کە بەریکەوت بۆ نمونە سەرەکی ترین تەحویلی بەیاد بوو و مامۆسای نەبەر دیلان و زۆر لە هونەرمەندانی کە تایبەتمەند بوون لە مەقاماتە ئەم مەقامانتانەیان وتووە هەڵبەت تەحویلکردن تۆ زێلەوانەی بۆ خۆی گرفتێ بێت تۆزێ بۆ خۆی کێشەیە بێت تۆزێ بە خۆی قورسێکی تیاوێ ئەویش لە گورانیبێژێکەوە بە گورانیبێژێکی تر ئەگۆڕێ ئەوە ئەکەوێت تۆ سەر سەلیقەی ئەو هونەرمەندە کە بتوانە چۆن ئەدائیکاوە بتوانە چۆن بێت تۆ سەر هەمان مقام کە لە بیدایەتا مەسەلەن ئیشی تیاکردووە وە توێتی بەڵە مامۆسا لە ئێستادا کۆمەڵە گەنجە بینین لە مەیدانەکەداوە کۆمەڵ ستایلی نوێ ئەبینین ئەمە شتێکڵ بە کلتور و کلتوری هونەری کوردی ئەبێت ئەبێت چی بکرێت کە ئەم هونەر لەم قەیرانەزا دەربێنین و هونەر تووشی قەیران نەکەین و فۆکلۆر تووشی قەیرانەکەین لە مقامەوە دەستمان پێکرد بۆ نمونە جوانی ئەو مقامە کوردیانە بێڵنەوە زانی چۆنە هەودا جان یەک شت هەیە لێرەیە ئێمە با لێگەڕین هونەری کوردی موزیکی کوردی کۆمەڵێکی زۆر لە مەجالەکە ئیشەکە خەڵکی زۆر باش هەیە چوەک موزیسیان چوەک دەنگبێژ وەکو هونەرمەندی گۆرانی بێژ کار ئەکا لەسەر فۆلکلۆر کار ئەکا لەسەر زیندووکردنەوەی فەرهەنگی کوردی و کار ئەکا لەسەر ژەرخانی هونەری کوردی ڕەسەن و هەشمانە بە هەمان شێوە ئێمە ئەبێ حسابی ئەوەش کەین کە ئەمڕۆ دنیای بە شێوە یازێکی تر مەسەلەن دنیای پێشکەوتنەوە دنیای ئێمە ئەتوانین بڵین بەڕووی جیهانە کراوینەتەوە ئەبێ بەڕاستی هەموو جۆرە موزیکێک و هەموو جۆرە ڕیتمێک و هەموو جۆرە شێوازێک لە وڵاتی ئێمە لە کوردستانی ئێمە بەڕاستی ئیشی لەسەر بکرێت و فراهەم بکرێت بۆیە ئەو گەنجانی کە دوانێکاتە ئەمانی کە هەبێت هەموو جۆرە ستایلی هەموو جۆرە ئیشەکە بێت و هەموو جۆرە دەنگبێژێکەکە بێت ئازار نابەخشێت بە فۆکلۆر و بە هونەری ڕەسەنی کوردی من هەر کەسە بچوونێکی من بە قەناعەتی من ئەڵێم با ئەمەش هەبێ و ئەوەش هەبێ بەس وابێ تەسیر نەکاتە سەر هونەری کوردی تەسیر نەکاتە سەر ئیشە ئەسیلەکان یعنی ئیشە ئەسیلەکان باوکو خۆیان بمێننەوە دەستکاری موزیکیان نەکرێت دەستکاری ناوەڕۆکی لەحنەکە نەکرێت باوکو خۆی بمێنێتەوە ئەکرێت گۆرانی بێژ بێت ئیشی تیابکە ئەکرێت بیڵێتەوە بەس ئەسڵەکی خۆی ئەو مەعدەنە کە هەبووە بە لەو قاڵبەیەوانێت جوانکاری تیا بکرێت ئەتوانێت تەسیری کردو مامۆسا لەوانەیە کەم تا زۆرێک زۆر لە هونەرمەندان و زۆر لەو گۆرانی بێژە گەنجانە من کە لێرەوە حرمەت و خۆشەویستیم بۆیان هەیە هەیە بەڕاستی شتی زۆر جوانی کردو بەڕاستی ئەوە مەبین نەچێت کۆمەڵی گەنجمان هەیە بەڕاستی ئەکتیڤن بەڕاستی ئیشی جوانیان کردووە بەتایبەت من باسی بواری گۆرانی بکەم من لێرە و لەوێ گوێم لێیانە بێ و ئایان بینم لەوانەیە خۆش نەبێت ناو بڵێم بعد چەند کەسێکم بیر نەچێت بەڕاستی بەس کۆمەڵی گەنج دروست بوون بەڕاستی دەنگیان خۆشەوە شایانی ئەوەن کە پشتگیریان بکرێ و کە ئیشیان لەگەڵا بکرێت هونەر لە ئێستادا چ شتێک زۆر زۆر ئازاری ئەیەت چی ئازاری نایە زۆرترین ئازار کەی بەخشێ بە هونەر و هونەری کردۆتە قەیرانەوە کوردستان ئێستا لە کۆمەڵی قەیرانی یەک لە دواییەکە پێت وایە هونەریش لە قەیراندایە هەڵبەت گرفتە سەرەکیەکەی هونەر سەرچاوەکەی
قیرانی گوری کردستانه براسی یعنی قیران یک دوای قیرانی کردستانه ایتر همو ازانین و او بینر عزیزی که سید مکا زانه که مثلا قیران کان کردستان چین و خلقی کردستان بچیو گرفتاره یعنی امانه بخوی همو کیشن و همو بخوی براسی برگرانی و اتوانم بلم گرفتی که گوری دروس کردوا لسر همو کایکانی کامل و بتایبت هنری هنر بخوی دبروی مجالی که تایبت و بشكل احساس بشكل هستي همو تاكا كاني كومل كا جويلا غورانا غيرين و جويلا موزيكي كردية غيرين كاتي كا موزيكي كردية كاتي هنر مندكا او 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 هستو احساسات بيانا بخشك كا سيدا كا خوي لغورتين مشكلة مشكلة مادي مشكلة معنوي مشكلة ولاد مشكلة داراي مشكلة جنگ اما انا همي براسي بخو كومل كومل غرفي دروس كردو کردستان لگل هم قیران ده، بلام با چی هنر لقیران نه تدروانی و فریاد راستی بیا با من، بونم نل زور بی ولاتانی دنیا ده، اگر شانو بنمونه بین ما، ل صدکانی را بردو دل شور شکان ده، شانو بشکی کی زور باشی بر کوتبو و کونری که افسانه ولو کات ده، ولی اسد با کردستان هنرمندان هنر دوستان آوانی که هنر ابن بریوا، بو هنر کن هنر فریاد راستی بیا با من. زنی چون من اوانی کلیب زنم کاتیک تو باز لو کشی اکی هنری کردی بله اس امرو قیران که همو کردستانی گرتو تو بس اش تا کوملگای ایما او بچاو کراوین یک کاتیک اس چانو موزیک اما براسی تو اما لانه او اما که خومل کایکین زنین هر کس به پی توانای خو به پی جوتی خو براسی جولای هیوی ایجکا و بروشوانه و روزانه موزیک و گورانی ل شونکان شارکان کوسانا بل لایو موزیک و کومل کنسرتات و آهنگ و چیه بس کومل گای یم اشتا الین باش یم ل شراین بو ام موسیقی ایشکا بو ابه گورانی هبه بو ابه شانو هبه کاکا باش ولاتی شو لبنان 50 سال ل شرا بس جیانش بر دوام و ایش جروات کاری موزیکش ارواتو دیان کنسرتی گوره مثلا لو ولاتانه اکلی که شری شتیا او اتوانه بلم ل شارکانی لنا شاری بیروتا بو خو جنگه کچی هچی گوره گولانی بشکانی عربه ین لو ولاتیا براسی کنسرت دکنو ایشی هنری کنو استودیو گوره کانی سربی گولانی کان بابلن گولانی بشکانی عرب اتوانه بلم لو کاری صوت کن. جالب برای ما. الان اشتهام آنی ورده خریک خطوه خطوه. اتوانی کاری شواب کن موسیقی دور خینه ولو جنزالیه. بله. بس لقل اول شب ببوده تو ک میشکت برتعنه بی و ک سیرکی ولاد لو استن که ناخوشه ولو چشگوریه تو با خود براسی ملوانه بشه ولی شوکان مرتاح نبی بوی براسی موسیقی و گرانیش بشه که برکوتو لوی که نتوانه اکو پیویست او چلاشانی که پیشتر هی بوی استبی بید خوزگا امش ایواره کات به تزمن ور میلی کجمیره کم لکجمیر ششونی ایوارانی که نید در اگر بز بوی جمله گرانی به گفتگو نکم بز بوی الان بوی پروگرامه که خوی چون روش رو گفتگو بکم زور بکرتی جوابم برای بوی کات به تزم با گرانی بچوان نیترین بر همه چیه؟ حال بد نوتی بعد هم پروان پیب کمیل لاتن شونی که امنم باسکل هر کل حیاشم تو لای بینری عزیز تن دو سه سال من ام ایشام لبر دسته کاری کی نویه سی دی کتاب و کپیش ام باسی ام قیلان آنها من کرد قیلان بدوی قیلانیت بداخوا تمنا اکم بتمنا اکم که ام قیلان آنها بزودترین کرد لسر آسمانی کردستان بر روی تو هر بایه من کارت حاضم تواب و بنیازم اگر استوی نازم لب دوسی روشه هشتی کشم بیز الان گوه رگهین جیرا و برایم خلیل آوان اوش بخوی گرفتیش که دروس کردو بو بتایبتی بو من البوم قبل تو چی هایه بحساب ابی چی که بگره تو ایتن نازم خواب کار لما وای ده صلاح دارانی هریم و چوزانم بشه و لشه وکان کاری بکن که او گرفتیش نمینه و تمنا کم بتوانین لصالی تازه او بر همه بلاو کموه خوزگه بمتوانه و گرانی که سه دوایه کم خون بمتوانه کپلی که بچوکی بلیم رانی که زور جوانه و گرانی ما اوسم او چی رو که سی رو افسونیه چی لپشتیم گرانی ها؟
هیچ چیروکی و ابدی نکم بز ما شعری برای عزیزم و هاوری خوشویستم که صلاح بیچاره که من براسی سرسام بزور تکستکانی تکستی او پیاوا زور بگویانه کنش تکستی او براسی امی شکل تکستکانی او حسن خوشم آمده نکردو با گرانی اما پروه مال اگر که ارمان هنش چیشکه کردو سی یک کپلی بچو کتر با آلم لبر خاطری برستو میوانانی خوشویستو بینری عزیز ممنونم لسر دعای من بو که پروفشن لسر نکرو بله من گرانم زور زور حزلیه یادگاری شما ایل گلی دست خوش و سپاس باشه با چاوان ممنونم سپاس هیوی تندرسی که باشتن با خوازم لیورانی که نامده بون عزیزان خوش رسن با گرانی جوانی ما مصطان سپرمو هیوی تندرسی که باشو ایواری که زور زور خوش با ایو هیوی خوازم یادگاری کانتان یا خود جیان جوانه کتان پیکنین کانتان لگل تکستی ام گرانی ده سماب کت بله ما مصطان گربیتو گورترین خونی عمرم بدیدنی گربیتو گورترین خونی عمرم بدیدنی کسی مجدای توم بداتی چی پی بدام بمزگینی رو جانی که واستا کم جاری چی تیر دی توالم روشانه که و هستکم جاره چی تر دیتوالم با امیدی روشه چی هوا دزل سر دل چاو لرگم ناسوری او همو سالا توی لروحی من دانبری هیلانی تو دلی منا هر دی توا چاندور بفری تو هنگاویک براو من بی لیرا گولیک سار دردینی تو هنگاویک براو من بی لیرا گولیک سار دردینی بفری سرم اتوی توام وک پرچی تو راش انوینه بفری سرم اتوی توام وک پرچی تو راش انوینه